مقدم دڵشاد لە بازگەی کەرکووک سلێمانی لادا لە وتەیەکیشدا پارێزگاری کەرکووک تاکیدی کردەوە ژیان فیدای عێزەکانی پێشمەرگە و قوربانیدانەکانیان بۆ هەوێنی بەرقرارکردنی ئەمن و ئاسایشی کەرکووک هاوکات ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش با پێویستی دەزانێت سەرجەم کوتلە کوردستانیەکانی ئەنجومەنی نوێنەران بە جددی کار لە سەر کەیسی پێشمەرگە بکەن. بە ئامادەبوونی دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک و چەند لە پرسیاوێکی دیکەی حکومی و حزبی پەردا لەسەر وێنەی شەهید مقەدەم دڵشاد لە بازگەی کەرکووک سلێمانی لابرا. پارێزگاری کەرکووک لە وتەیەکیدا ئەم ئەمن و ئاسایشەی شارەکەی گەڕاندەوە بۆ هێزەکانی پێشمەرگە و قوربانیدانەکانیان. بەو پێی لە سەرەتای هاتنی تروریستانی داعشەوە هێزەکانی پێشمەرگە چوونە سەنگەرەکانی بەرگری و بەخوێن و جەستەی خۆیان پارێزگاریان لە خاکی کوردستان بەگشتی و کەرکووک بەتایبەتی کرد. ئاواتی شەهید دڵشاد و هاوڕێکانی کە لە ڕۆژی سی و سیوێکی کانونی دووەما شەهید بوون، ئەوە بوو کە داعش ببەزێندێ و کەرکووک بپارێزرێ و ئەمڕۆ بەسایەی خوێنی پاکی ئەوانەوە کەرکووک زۆر سەلامەترە، کەرکووک پارێزراوە. بەڵام هێشتا ئاواتی تەواوەتیان نەهاتووە تدی، ئەویش ئەوەیەکەوە داعش بە تەواوەتی لە ناوچەکانمان دەربکرێن و خەڵکی کەرکووک و کوردستانیش بە مافی چارەنووسی خۆی بگات. ئێمە لێرەدا من جارێکی تر ئەیڵێمەوە خوێنی ئەم شەهیدانەیە کە ئێمە ئاوا ئەتوانین لێرە کۆبینەوە و من دڵنیاشم ئەم کوڕانەی شەهید مقەدەم دڵشاد و هەموو شەهیدەکانی تر لەسەر ڕێبازی باوکیانە ڕۆن و باوکیان سەربەر دەبێ بەم کوڕانەیان چۆن ئێمە سەربەرزین بە ئەو قوربانی کە باوکی دا لە پێناوی خاکەکەی و لە پێناوی ملەتەکەی. ئێمە ئەزانین ئەوان کە جەستەی خۆیان بەخشیوە، خوێنی خۆیان بەخشیوە بۆ پاراستنی شەرەف و ناموسی خەڵکی کەرکووک و کوردستان بەگشتی، ئێمەش وەک ئەندام پەرلەمانانی کورد و بەتایبەتی کەرکووک درێغی ناکەین لە داڕشتنی یاسا بۆ پێشمەرگە و ئەو بەڵێنەی کە پێیانمان داوە کە چیمان بۆ بکرێت درێغی نەکەین بۆ ئەوەی مافەکانیان زیاتر بچەسپێنین. من دەزانم ئیتر لە مەودوا هەموو ڕۆژێ هەموو ساڵ و چرکە و سەعاتێ تۆ دەبیت تا بارانی سربەخۆیە و کێڵگەی شەقار شەقاری تینووی گەربەسێر و گوندی مەلا عەبدوڵڵا ئەو دەدەی. من دەزانم ئیتر لە مەودوا تۆ تیشکی خۆری ئازادیت و لە خواری کەرکووکەوە لە ئاسمانی گوندی مەلا عەبدوڵڵاوە هەڵدێ و ئاسمانی کەرکووک لەگەڵ تیشکی باوە گورگوردا دەکەیت راخان. منو کوڕی مقەدەم دڵشاد شانازی و باوک مۆیەکەم کە لە پێناو کورد و کوردستان شەهید بوو بەردەوام لە ڕێبازەکە ئێوش دەگرین، بەردەوام دەبین دەبینی بە پێشمەرگە و کورد و کوردستان دەپارێزین. کاکە مقەدەم دڵشاد فەرماندە بیۆر و قارەمانەکەم، هەرچەندە بە بیرەوەری ژیانی خۆماندا دەچمەوە لێوان لێوە لەوانەی کوردایەتی و محەبەت و میهرەبانی تۆ ئێمە تەنیا فێری کوردایەتی دەکرد، بۆیە ئێمەش بەڵێن دەدەین کە تەمایون لەسەر ڕێبازەکەت بەردەوام بین کە ڕێبازی کوردایەتی ڕاستەقینەیە. ئێمە وەکو بنەماڵەی مقەدەم دڵشاد شانازی یەکین بە شەهیدەکەمانەوە، چووکەم شەهیدەکەمان سەری بەرزە. دوای 20 سەعات مقاومە داعشی تێکشکان بە خۆی و هەڤاڵەکانی هاوڕێیانەوە بڵێن. دوای ئەوە داوا لەو پێشمەرگە بە ڕێزانە ئەکەین تاک بە تاکیان مقەدەم دڵشاد بن. دوێنێ داستانی ژاڵە و مەملەحە و هەرێنە و ژاڵای دەربەند و گوندی حەمشی مامەڕیشە لە مێژوودا تۆمار کرا تەماشاکەن ئەمڕۆ دڵشاد و هاوڕێکانی دوای زیاتر لە 20 سەعات لە بەرخودان و بەرگریکردن لە گوندی مەلا عەبدوڵڵای شاری کەرکووک داستانێکی نوێیان تۆمار کرد و بە تیرۆریستانی داعشیان وت ئێرا کوردستانە، خاک لە ژێر پێتانە، دۆزەخ و گۆڕستانە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. وەک ڕێزگرتن و وفاداریەک بۆ خوێنی هەردوو شەهیدی فەرماندە.